لە سەرتاسەری جیهاندا ئامادەکاری بۆ ڕووبەڕبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا دەستی پێکردووە. لە هەرێمی کوردستانیش چەندین سیمینار و وەرکشۆپ بۆ ڕووبەڕبوونەوەی ئەو ڤایرۆسە بەردەوامە. لەو چوارچێوێدا لە زانکۆی ڕاپەڕین سیمپۆزیۆمی ڕاهەندە جیاوازەکانی ڤایرۆسی کۆرۆنا بەڕێوەچوو. بەشداربووانی سیمپۆزیۆمەکەش باسی تایبەتمەندیەکان و ڕێکارەکانی خۆپاراستنی ڤایرۆسەکە دەکەن و بەشداربوویەکی سیمپۆزیۆمەکەش دەڵێت ڤایرۆسەکە لەو وڵاتانەی سەری هەڵداوە ئەو خواردنانەی تێدا دەخورێت لە ئاینی ئیسلامدا حرام و قەدەغە کراوە. تایبەتمەندەکانی ئەم ڤایرۆسە ئەوەیە کە ڤایرۆسەکە لە توشکردن داتونوتیژە و تایپی ڤایرۆسەکەش ئاڕێنەی ڤایرۆسە، بۆیە ئەو کەسەی کە توش دەبێ نیشانەکانی بەتوندی لێ دەرەکەوێت، دواتریش کۆئەندامی هەناسەی توانای کارکردنی نامێنێ و دەبێتە هۆی لە دەزانی ژیانی. هۆکارەکەی لەوێ مەسەرن ئەو خواردنایکە لەوێ دەخوێن هیچ ڕەچاوی هیچ مەرزێکی نەک تەندروستی، هیچ مەرزێکی پاکوخانی تێدا ناکرێت. مەسەلا تۆ دەی شتێک دەخۆی کە بەڕاستی گونجامی لەگەڵ جسمی ئینسان، یعنی ڕێگەی پێنەدراوە. ڕێگەی پێنەدراوە دیارە کە خی تەواڵک تەعالە ڕێگەی پێنەداوە تو خواردنێک بخۆی. خوا باشتر دەزانێت لە ئێمە خوا دروستکەری هەموو شتەکانە، هەم ڤایرۆسەکە، هەم ئینسانەکە، هەم خواردنەکە. کاتێک کە ئەو ڕێنادا ئەو خواردنە بخۆی کە ئەو قەدەغی کردووە لێت، حکمەتێکی تێدایە کە نەخۆشیە بەڕاستی. بەشداربوویەکی تری سیمپۆزیۆمەکەش باسی دەرەنجامی سیاسی و ئابوریەکانی ڤایرۆسی کۆرۆنا دەکات و ئاماژە بۆ دەکات لە ڕووی سیاسیەوە. ئێستا جەنگی ئابووری لە نێوان چین و ئەمریکادا هەیە و ئەم ڤایرۆسەش کە چین شوێنی سەرهەڵدانی ڤایرۆسەکەیە کاریگەری لەسەر ئەنجامی ململانێکە دەبێت. لە ڕووی سیاسیەوە ئێستا جەنگی ئابووری هەیە لە بینی سین و لە بینی ئەمریکا، لە بەرەوەی کامیان دەبێتە براوی ئابووری جیهان یاخود کامیان دەبێتە زلهێزی ئابووری. لە بەرەوەی سین لە ئێستادا خۆی لە شەر لاخود لە تەنگجەکان و ناگەێنێت، هەر لە بەرەوەی کە بواری ئابووری زۆر بەهێز بووە. لەگەڵ ئەوەشدا ئەگەر سەیری ماپەکان کە یاخود سەیری نەخشەکان کەی لە بواری هەناردەی دەرەچی، سین یەکێکە لە وڵاتانی کە پێش ساڵی 1980 بۆ خوارتر لە هەشتاکان بۆ نەوەتەکان ئەمریکا کۆنتترۆلی هەناردەی جیهانی کرد، بەڵام لە ئێستادا وڵاتی سین کردویتی بە تایبەتیجی بۆ خۆرەڵاتی ناوین ئێمە پشتی تایبەتی پێدەبەستین، هەمیش نەوت بۆ سین دەڕوات لای ئێمەوە. جگەلەوە گە سری بواری ئابووری کەین، بواری ئابووری تەنها کاریگەری نابێت بۆ ناو خۆی سین، بەڵکو بۆ ئێمەش دەبێت. ڤایرۆسی کۆرۆنا تا ئێستا زیاتر لە 25 وڵاتی گرتووەتەوە و بە پێی زانیاریەکان تا ئێستا نزیکەی 500 کەس بەهۆی توشبوونی ئەم ڤایرۆسە گیانیان لەدەستداوە. هاوکات زیاتر لە 24000 کەسیش تووشی ڤایرۆسەکە بوون لە ژێر چاودێری پزیشکیدان و ڕەوشی تەندروستی زیاتر لە 3000 کەسیش ناجێگیرە. ڕێناز ئەرسەلان، کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری ڕاپەڕین.